هەموو مناڵان. گورج و گوڵە گورج و گوڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان. گورج و گوڵ گورج و گوڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گوڵ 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 گورج و گوڵ. گورج و گورج و گوڵ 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 گوڵ. مناڵان چۆنێن؟ زۆر سوپاستان ئەکەم. زۆر بێ خۆشحاڵم هاتوومە لای ئێوە. جا ئێوەش بە خێراتنێکی جوانە بکەن. زۆر سوپاستان ئەکەم. گوێم لێ نێوە چییە؟ تۆزێ دەنگتان بەرز کەنەوە. دەی تا سیە بژێرم. دەنگ دەنگ! هاوڕێ لام خۆشەویستە هاوڕێ یادی پێویستە هاوڕێ لام خۆشەویستە هاوڕێ یادی پێویستە هاوڕێی باش وەک برایە هەردەم پشت و پەنایە هاوڕێی باش وەک برایە هەردەم پشت و پەنا لا لا هی هی لا لا هی هی لا لا هی هی لا لا منی هاوڕێی کەسێ نابم هار و هاج و بزێ و بێ لەگەڵ کەسێ ناگەڕێم فێری شەڕە جنێو بێ لا لا هی هی لا لا هی هی لا لا هی هی لا لا. دکتۆر دیدی نییە ریکۆردە یەڵا چۆنیە؟ باشم. ناوی چی تۆ؟ سۆران. سۆران. سۆران؟ بەڵێ. تۆ کە نان ئەخۆیت؟ بەڵێ. دوای نان خواردن هیچەکەی بەدانتە؟ بەڵێ. ئادە خراپە کاکە. ددان چۆنە؟ تۆ بچی دەنگە شقاتیە بێنی ئا بیکەی بی لە دانەکانێ باشە؟ بەڵێ. ئەوە خراپە بۆ دانە خراپە بەس تۆ دەمودان دەشۆی؟ بەڵێ. ئافەرین زۆر چاکە زۆر چاکە. مناڵان ها وەکو سۆران وابن نەچنەوە چرکەکەن بدەنتە دوایی دانەکانتان کونێ بێ ڕەشە بێتەوە ئەبێ دێری وەکو منتان لێ بەس من خۆم دانم نییە ها زۆر چاکە سۆران جان ئافەرین ناوت چییە؟ شەو چرور شەو بۆ سریان مامێ من بۆ چێ دەگریم ئاز چێ بێتە مامێ چۆن بۆ گۆران شەو بۆ باش شەو بۆ بەڵێ چیرە کوردیەکانیشی زۆر جوانە شەو بۆ ئافەرین شەو بۆ تۆ حەزی لە خوێندنەوەیە؟ بەڵێ. چی ئەخوێنی تۆ بە زۆری؟ کوردی و فارسی و عەڕەبی و ئەوانە. زۆر باشە ئافەرین بخوێنەوە باشە؟ بەڵێ. وەی زانیاری زیاتر بێت. بە تایبەتی لەمبارەی مناڵانە بخوێنەرەوە باش؟ مافەکانی مناڵان. مناڵ مافی چی هەیە ئەیزانی تۆ؟ مافی ئەوەیە بخوێنێت، مافی ئەوەی هەیە وتەکانی خۆی دەربڕێ بە ئارەزوی خۆی، وانییە؟ یەک ماچم کە چاوتان لێ شتانە ئازانم، ئەو شتانە ئازانم. ها گۆرانی خۆش بڵێ خێرا. دیڵە خۆمە و نایدەم بە تۆ، ئی تۆش بێرە دەستێنم، ماڵە و ماڵی دەفڕێنم، سەر کوڕمەی ماچ دەکەم یا شیرەکەی دەرژێنم. حەز لە شیرە؟ حەز لە شیرە؟ بیخۆ بۆی ئێسکەکانی بە پتەو بێ. باشە چۆنی؟ باش. ناو چیە؟ چرۆ. چرۆ بزانم گۆرانی نزام دەستە چرۆ ئەدەی وەڵای لە بیرم چوو بەس خەینە هەر شتێکە بۆم چرۆ ماڵم چرۆ ئەمر و چاوەکەم چرۆ وەرێ ئەو تیرە چی بوو تو ناو بە دڵەکەی منۆ. چرۆ گیان بەڵێ. لە قوتابخانەی تۆ؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ سێ. ئافەرین. حەزی لە مۆسیقایە؟ بەڵێ. حەزی لە چ جۆرە مۆسیقایەکە؟ مۆسیقای مناڵان وانە؟ بەڵێ. ها باشە زۆر باشە، گوێ لێ بگرە باشە. یەک گۆرانی خۆش دەڵێی؟ بەڵێ. ئەدی شعر ئەزانم. ئێ دێ هۆنراوە، هۆنراوە بڵێ، هۆنراوە باشە مەڵێ شعر. ساعە کوردم حەو ساڵم، وردی لەو ڕوومەت ئاڵم، هاتووم بۆ تامی خوێندن، مامۆستا دەست بە باڵم. باشە. یان هەنگوینی ناو شانەم، یا بێچوولەی هێلانم، خوێڕی ناسووڕێمەوە، مەکتەب بە ماڵ و لانم. بڵێن هۆنراوە باشە، هۆن را وە. ناوت چیە تۆ؟ مەتین. ئافەرین. جلە کوردانە چییە؟ ها؟ زۆر جوانە جلە کوردیەکان. ئا گۆرانی کوردیشم بۆ بڵێ. پەپوولە نەخشینەکەم، تۆپە سروشتینەکەم، تۆپ تۆپێنت پێ دەکەم، ئەوا دەستی پێ دەکەم، لە دەست باڵفڕین کە تۆنگەرەکان. زۆر چاکە خاوەن. بەڵێ. ئەمە هاوڕێتە؟ بەڵێ. زۆر چاکە. جلەکانیشی کوردی. خاوەن؟ بەڵێ. تۆ حەز لە خوێندنەوەیە؟ بەڵێ. چی ئەخوێنیتەوە بە سوێدی؟ ڕۆژنامە و هۆنراوە شیاوە. ئافەرین زۆر چاکە. ئەی هیچ گۆرانی نازانی؟ شعری دەڵێم. هۆنراوە بڵێ. هۆنراوە. ئاه دێ. بڵێن مامۆستا، بڵێن مامۆستا، بژی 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 هەر بژی هەر بژی ئەو چرایە، وەک دایک و باوک وایە، بە ناسکی و بە خەندە، دەڵێ هیوام بڵندە، ئێوە هەموو تێبگەن، بۆ نیشتمان پێبگەن. ئەوە چییە گەن؟ یاری چی؟ ئێدی منیش گۆرانیەکتان بۆ بڵێم باشە؟ فیکڵان کۆی شالا مالا دۆ، فیکڵان کۆ شالا مالا دۆ، لە پاچی کا لە پیسی کا، فیکڵان کۆ فیکڵان کۆ باکۆ بیلکۆ، فیکڵان کۆ باکۆ بیلکۆ، مناڵن وەرنە یاری بۆ یاری کوردەواری، بۆ کڵاوێن حەودارێن. ئێ تەواو باش بوو؟ ئێ زۆر سپاستان ئەکەم، چەپڵەیەکم بلێندە. سپاس سپاستان ئەکەم. تۆ ناوت چییە؟ ئەژین. ئەژی زۆر چاکە. ئەژی؟ بەڵێ. حەز دەکەم زۆر بژیت باشە؟ بەڵێ. ئێ ئەژی؟ بەڵێ. حەزی لەم یاری کوردەواریانەیە؟ بەڵێ. ئافەرین زۆر چاکە. ئەژی ئەم یارە کوردەواریان نەکەن باشە؟ بەڵێ. بۆی لەشت ساغ بێت. ئەم یاریان زۆر خۆشە، تیکڵانکۆ، حەو بەردێن، کڵاو کڵاوێنە، ئەوانەم کردووە؟ بەڵێ. ئافەرین زۆر چاکە. ئەی تۆ گۆرانیش خۆش ئەزانی؟ وەڵای یەک دانە گۆرانی. ئەی دەی بیڵێ. ئەمە وەهار وەهاری شادی بۆی ئەتری ناسی خونچەی ئازادی خێڵخانەی خەفەڵ بەربەندیش کردن مەیلە درونیەن وە ماوەی مردن خەم وێنەی کەمان قامڵ کەم بیەن هەوارگەی قەریب نەدەچشیەن بەزم شەوقە عیشق نە دەروون جەمەن. ئافەرین زۆر سوپاس. کورە وەرە ببینە ببینە ریکۆردیش کە با برژ بن وەرە. چییە؟ پەمەیی ئەیبینن پەمەیی سوور یە سەوزی دۆخ براجە سەوزی گاو سپی. ئەمە شەرابیە، ئەمە زۆر جوانە ڕەنگە مۆر، ڕەنگەکانیان زۆر جوانە. هاوڕێیان بڕیارمە منیش جلێ ڕەنگاو ڕەنگ کەم، چونکە لەم ڕەنگە زەردە تێر بوومە خوا تەواو ئێستا زۆرم حەز لێیە. ئەوە بە باوکم ئەڵێم باوە گیان جلێکی ڕەنگاو ڕەنگم بۆ بکڕە، با ڕەنگەکانی تیا بێ، سوور زەرد پەمەیی هەمووی تیا بێ، هەمووی ئاوا جوانە. هاوڕێیان ئێوەش وەکو من بکە باشە. زۆریشم حەز لە جلی کوردیە بە تایبەتی ئەزانی چی شاڵ بەس دەرەوێ بیکڕم باوکە پارە گڕم چۆنی؟ باشی سپاس. ناوت چییە؟ ئەدیب. ئەدیب زۆر چاک ئەدیب. بەڵێ. حەزی لە گۆرانییە؟ بەڵێ. گۆرانی کوردی وانە؟ ئی هەڵپەرچیانی خەو. وای هەڵپەرکێ. باش هەڵپەرچی یعنی گۆرانی هەڵپەرچی خۆشی زەزانی. ناوەڵا. ئەی چۆن؟ نوکتە زانم. ئێ نوکتە باش دێ. جاشی کابرا دەچێتە بازاری کەوشێکی بۆ ژنەکەی دەکڕێ گەر بۆی دەکڕێ بۆ هەڵاتن هەڵدێتەوە ماڵە کابرا دەپرسێ بۆ زووە هەڵدێ ماڵە ئەویش دەڵێ تاکو دەگەمەوە ماڵێ وانەکە مودەکەی نامێنێ. Record چۆنی؟ باشم زۆر سوپاس. ناوت چییە تۆ؟ ژاڵە قادری. ژاڵە ژاڵە؟ بەڵێ. داوای لێبوردن نەکەم. ژاڵە؟ بەڵێ. تۆ قەت نەخۆش نەکەوتووی؟ بەرێ وەڵا. ئەی چوو لای دکتۆر وانە؟ بەڵێ. زۆر چاک ئافەرین. بەبێ دکتۆر دەرمان نەخۆی باشە؟ بەڵێ. باشە زۆر چاکە. گۆرانیی خۆشی زانی؟ وەڵا نوکتە دەزانم. نوکتە دەی خۆش دێ باشە زەبیە بکەنی. جارێکیان دوو دز دەبن یەکێکیان لەویکە ئاقڵتر دەبن هێنا ڕۆژێکیان دەڕۆن بۆ دزی دەیانەوێت ڕێکێکیان سەری بە قابلەمەیەک دەکەوێت ساحێبخانەکە دەڵێ ئەوە کێ بوو ئەو دەڵێ میە ئەویش دەڵێ هیچ نییە پشیلەیە ئەوی کەش سەری بە قابلەمەیەک دەکەوێت هینا ئەویش دەڵێ کێ بوو کوتی ئەی سەگ بابە ئێستا نەمان کودمیە. ئافەرین زۆر چاکە دزی خراپە وا نییە؟ بەڵێ. تۆ نابێ مناڵ دزیش چیۆکە باش نییە؟ تۆ ناوت چییە؟ ناوم گلێنەیە. چییە؟ گلێنە. ئاه گلێنە گلێنە یعنی گلێنەی چاوە ئەو شتە ڕەشەیە هاوت گۆرانیش خۆش زانی؟ بەڵێ. هەدی؟ سمۆرە کلکی زەردە چاوی جوانە و بێگەردە جێی قوتا پشتی بۆرە وریایە جێ فێڵی زۆرە بە ددانی تیژ گاز ئەگرێ ئەتوانێ ئێسقان ببڕێ ئەی سمۆرەی دارەوان گەی زۆر خۆشە بۆ زستان ئی زلزل بشارەوە بیخە کونی دارەوە. بۆ گەڵاڵێکی بیهێنم بۆ ماڵێک نوێ بزەکن چاوکاڵێکی نوقسان کا ئەواڵێکی هەر گوڵەی لە ڕیاڵێکی هێ سەری نیە ساڵێکی ساڵەی سیمۆراسکەوێ فەقەت مانگێ جارێکی بەردەوڵەت حدامم کا دەستی دەدەم لە مەمکی قەولی جوانی پێدام شەوێکی کاکی کوڵمت خورمای خەستەکی لەسەر باڵە شەڕیانە تورک و بەیزان وەرکی تاوانم لەبەتی بێ لەلم بۆ لەلم بۆ یان دەڕم دەربێ هۆ بۆچی بۆ مەحرەمی ڕازی منی مەحرەمی ڕازی منی هەر ڕۆژێکم لە دیاری 22انم لێوە نییە هەتا گەورە کچیش بێنی بەوەی نییە پێوەژنی تاوانم لەوێ بێ لەلم بۆ لەلم بۆ پێم دەڕام دەگرێ بۆچی بۆ. هاوڕێیان زۆر پێخۆشحاڵ بووم بە ناسیتان من زۆر سوپاستان ئەکەم گۆرانەکانتان زۆر خۆش بوو زۆر سوپاس بۆ ئێوە. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گوڵ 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 گورج و گوڵ. گورج و گورج و گوڵ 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 گوڵ. یاخوا زوو.